وڵاتان لێبێ هاوڕێم. لەم وانەیدا باسی ئەن ئۆردە لیست دەکەین کە چەند بەشێک مانەوێت بە شێوەی لیست نیشان مابات، لیستی خواردن بێ یاخو خوانەوە بێ، یاخود هەر لیستێک بێ کە بمانەوێت بتوانین بە شێوەی لیست نیشانی بین، واتە هەر بەشێک مانەوێت بە شێوەی لیست نیشانی بین. ئینشاءەڵا لەم وانەیدا بەباشی باسی دەکەین. سەرتا فایلێکی نوێ خزن دەکەین با بناوی ئەن ئۆردە لیستەوە بێت. بەم شێوەیە پاشان دەبێت پاشگری HTML بنووسین. ئێستا ئەکتیڤ بووە، کەواتە تاکی HTML دەکەینەوە کە لەوانەکان ڕابردووە کارمانزۆر لەسەر کردووە. پاشان تایتڵێکی بۆ دادەنین، ئەمیش بە هەمان شێوە. پاشان لێرەدا لە بەشی بەدی کارەکەمان ئەنجام دەدەین. تاکی بۆن ئۆردە لیست کورتکراوەیەکی هەیە لێرەدا، ئەم یوە یو، پاشان ئێڵ، کەواتە کورتکراوەکەی یو ئێڵە، کەواتە دەنووسین یو ئێڵ، خۆی بۆمان دێنێ ئینتەر دەکەین، کردنەوە داخستمان بۆ دەکاتەوە. پاشان لێرەدا ئێمە چەند جۆرێکمانێ بمانێ لیستەکەمان بە شێوەی بازنە نیشان با یاخود چاوگۆشە، سێ شێواز مانی ئینشاءەڵا هەستێکیان باس دەکەین. سەرتا تایپ دەکەینەوە، ئەڵێم با بە شێوەی چوارگۆشە بێ سکوێر، بەم شێوەیە. پاشان دەتوانم لێرەدا تایتڵت بنووسم با بە H1 بنووسین لێرەدا، بۆ نمونە بڵێم با لیستی خواردنەوە، بەم شێوەیە. پاشان لێرەدا لیستەکان دەکەینەوە، کەواتە ئێستا وتمە با لیستەکانم بە شێوەی با چاوگۆشە بێت. ڕوا دەتوانم شتێکی کە بکەم لێرەدا تاکێکی کە بکەمەوە، تاکی با H3 بێت، بەو شێوەیە. دەتوانم لێرەدا لیستەکە بنووسم، کەواتە LI. پاشان لێرەدا تاکی داخستنەوەی LI، کەواتە لێرەدا دەنووسین بۆ نمونە تی بەرچاوێت، بەم شێوەیە. با کۆپی بکەین بۆ ئەکانی کێش بە هەمان شێوە دەتوانین لێ بنێینەوە. لێرەدا دەیگۆڕم ئومەد دەکەم بە کۆفی، لێرەدا با بیکەین بە بۆ نمونە شیر بێت، بەم شێوەیە. کەواتە ئێستا چیمان کردووە؟ هەر تاکێکمان کردوێتەوە دامان خستووەتەوە، هەر تاکێکمان کردوێتەوە لێرەدا داما خستووەتەوە، و هەروە بۆ ئەن ئۆردە لیستەکەش بە هەمان شێوە. بە لێرە وتمان بە شێوەی چاوگۆشە بێت. ئێستا کۆنترۆڵ ئێس دادەگەین، سێڤی دەکەین، چونکە کردارێکمان وت کە گۆڕانکارێکمان تێدا کردەوە، کۆنترۆڵ ئێس سێڤی دەکەین. پاشان ڕانی دەکەین، دەچینە سەر دیسکتۆپ لێرەدا، کلیکی لێ ڕاست. پاشان بەم شێوەیە یاخۆ دەتوانی دوو کلیکی لەسەر بکەین بە شێوەی گۆگڵ کرۆمە، کەواتە ئێستا بۆی کردوین. بەڵام بە شێوەی چاوگۆشەی نەکردووە، کەواتە ئێمە ئەڵەیەکمان کردووە لێرەدا PTA-مان نەنووسیوە، PTA-مان نەنووسیوە، کەواتە ئێستا PTA دەنووسین. پاشان کۆنترۆڵ ئێس دادەگرینەوە دووبارە لێرەدا، کەواتە ئێستا بە شێوەی چاوگۆشەیە. بە شێوەی هاوڕێیان و جۆرەکانی کەش شێوەی بازنەمان هەیە، کەواتە بێ سکەڵەکان وەکو خۆی بنووسین، بێ وریایەوە بین. بەڵێ بەم شێوەیە، کەواتە ئێستا ڕەنی دەکەینەوە لێرەدا. بە شێوەی بازنە بازنەکە ناو بازنەکە بۆشە، هیچی تیا نیە. ئەگەر چۆنی وای لێ بکەین ئەو ناو بازنەش تۆق بێت، ئەوە شێوازی دیکەمانی هەیە، واتە سێ جۆرە. دیسک دەنووسین DISC. بەم شێوەیە کۆنترۆڵ ئێس دادەگرینەوە، پاشان ڕەنی دەکەینەوە، کەواتە ئەمجارە بەم شێوەی بوو هاوڕێیان. هیوادارم سوتان لێ بینی بێت. بۆ نمونە بۆ هەشتێکی کە بێ، هەر بەشێکی کە بێت تۆ دەتوانی بەو شێوە بیکە بۆ لیست. تاوانەیەکی بە خۆتان ئەسپێن خواتان ئەگەن.